ڕێبوار حسین محەممەد ئەو پیاوە ڕیسپی و سەسپیەیە کە ئەتوانی بڵین تاڵتاڵی موەکانی لە حکمەت و دانایی و ئەزموون ناسپی کردووە. مام ڕێبوار خەڵکی شاری سلێمانیە و تەمەنی ئێستا 64 ساڵە و ماوەی 30 ساڵە لە وڵاتی ئەڵمانیا نیشتەجێیە. زۆر خۆشحاڵین کە لەگەڵ ئەو پیاوە پڕ لە حکمەت و جوانیە دانیشتین و ئەمانەوێ لەگەڵ ئێوەیە بیدوێنین. بەخێربێن هیوامایە هەر سەرکەوتوو بوون بۆ خزمەتی ئەو خەڵکی کە لە دەرۆی وڵات دەژین. بەخێربێن سەرچاوم. مام ڕێبوار پێمان بڵێ بەڕێستان 30 ساڵە لێرەن. بەڵێ. ئەو کاتی کە بەڕێستان هاتنە ئێرە، ئێرە چۆن بوو سەرەتا پەنابەر؟ یعنی باسی ئەزموونی خۆتمان وە بکەن، چۆن گەشتیتە ئەڵمانیا؟ وڵا ئێمە کە گەیشتنە ئێرە بەڕاستی کاتینا ئەم وڵاتە وەکو ئێستا نەبوو. گاهاتین بۆ ئێرە مەسەن مقابلەی یەکەمە کرای تر دوای ئەوە چاڕێ دەکرد جا ببێتەوە، بەڵام ژیان و گوزاران وەک ئێستا نەبوو. تۆ هەتا ئەو دەخەیل بڵێن ئیقامە بۆ دەرنەچوایە بۆت نەبوو ئیشکەیت، بۆت نەبوو خانوو بگری، هەتا تەنانەت مچەی ماگانەشیان نایەتێ. تەنها پێم وایە هەشتا مارچیان نەداینێ، زەمانی مارک بوو، هەشتا مارچیان نەداینێ. ئەوی دوای ئەوە شایە نەداینێ، پاشە کاغەزێ بوو کە ئاچین هەنێ مارکی تۆمانە هەبوو شتی لێە کڕی بەس بەەوە ئاژیانی ژیانێکی بەڕاستی ئەو سا سەخت بوو، وەک ئێستا نەبوو. دوای ئەوم بەڕاستی بڕیار ئەو شوێنی کە تۆ خۆتە لێدا ئەە بڵین لەوێ ئەنمینۆنگ دەکرد لەوە زیاتر 30 کیلۆمەتر و بزانامیا 40 کیلۆمەتر زیاتر بۆ نەبوو بچیتە دەرەوەی ئەو شارە. ئێستا باشترە بەڕاستی بۆ ئێستا ژیانی لاجی تقریبان باشترە، بەس ئەوەیە ئەوانیش تۆزی یەقامەیان دواکەوێت. مام ڕێبوار ئێمان پرسیارە لە زۆربەی بینەنەکانمانەکە. بەڵێ. ئەڵێن ئەگەر بزانێ ئەڵمانیا ئاوایە ئەهاتی؟ ئەم پرسیارە دوو شێوە ئەگرێتە خۆی. من دایمە وتومە ئەوەی لە دوو شتە بەسەریە لە ناو ئەڵمانیاە، لێکی چاناڵی خۆزگە لێرە دایک بوومایە، هێلێکیانەوە ئەوڵی خۆزگە هەن نەهاتمایە بۆ ئێرە. لەوەی کە ئاڵێ تۆ شتە نەخۆشخانەیەکەوە ڕفتار و هینی و تۆ وەکو و کابرایەکی تر ئەکات، یعنی هیچ جیاوازی ناکات لە بینی تۆ یان نەخۆشێکی ترە. لەو کاتەیە تۆ هەستەکەی کە تۆ ئینسانی کە تۆ حەزەکەی لێرە لەلایک بوویتایە. بەڵام زۆر جاری واشە ئیهانەیە کری لە هەنێک شوێنە شتێ بەرامبەرە ئەکرێ برینار ئەبییت ئەڵی خۆزگان ناتمایە بۆ ئێرە. بۆ بەسەرات وڵا بەسەراتی خۆش زۆرە، ئەنی تۆ ماوەی 30 ساڵە شوێنێک هاوژی بە تاکید بەسەراتی خۆش بەسەریە. یەکێ لەوانە لەوێ کە مقابلە ئەکراین ئێمە لە کوێڵن بووین، لەوێ بانگە کردیم بۆ مقابلە کران ئەو پیانەوتین هەتا 6 هەفتە بۆت هەیە لە ئاکتەکە بکۆڵیتەوە. ئتر وارێکەوە ئێمە 6 هەفتە زیاتری پێچوو، پێم وایە پاییز بوو، بارانیشی زۆر هات، ئتر بوو بە لافاو. ئێمەش ئاگامان لێ نەبوو. من و یەک دوو برادەرم هەبوون لێرە، ئێساوان هەر لێرەن کاکفەروانەوان ڕێزمێ بۆیان چایان ماچەکەم چوین بۆ کوێڵن کە چوین سەیرەکەین ئەو شوێنی کە جوابەکەی دێوەرگدین خەڵک بە بەلەم هاتوو چۆکا لەم بەرەوبەرەوە بانەوە چیە وتیاوەڵا ڕاین تووڕە بووە. جا لافایەکی زۆر شو نازام شانسیەوە بووچی ئەوە بەسەراتێ. بەسەراتێکیکە لە پێم وایە لە دسە دۆ بووین، من و هەندێک برادەر وتیان کاکە قیتارە پێیا بووە بە 15 مارک چوار کەس و لەگەڵ ڕێزان بۆ ژنابتان سەجێ بۆی هەیە هاتوشەی پێ بکە. ئێمەش پێم وڵای زۆر چاکە گرروپێکمان دروست کرد، چوار کەس بووین، کەوتینە ڕێ هاتینە مەحەتەی قیتارەکە کە قیتارێکم بینی زۆر قسابێکی فەخم بوو، یعنی ئەوە نەبوو. هەر لە خۆمەوە هەستم پێکرد تم کاکەم قیتارە ئەوە نییە ئەمە بەم پارەیە سەرکەوین، با تووشی شەچێ نەبین. وتیان نانا ئەوەی ئەوەرە سەرکەون. وەڵا کاگە سەرکەوتی مەحەتەیە ڕووی کابرا هاو تی تکتەکانتان ئەوەمان پیشانە کردیەوەمە 15 مارک. وەڵاوتی ئەمە ناوێ بۆ ئێوە کاکە ئی چی بکەین ئەم لا ئەو لا وەڵام بەرە حاڵوتی ئەبێ غەرامە بکرێن. وەڵا شتافی کردین.
پیام وای بود چه کس خواهم آنی کرد باز دو پاری من فرو بود شرافی که آمان اتر هیچ من پی نما دا باز جگر خوریش بون دا باز این جا اونجا جوان میشه دیکتری من اگر چه که تون جمع عدیس هزار دزرت من نگات او او ما برای بار برستان سی سال لیرن او ایشانی که کردوتن لیره چی بون؟ والا به تاکید ایشگان نوعیتی زور زور بود ایتر هلا باوشتی لو لکتر کاری و بلای دستوان پیه کردوا حتا بلین ایتر سایقی و سیاره و تیکلی انواع زوری لام سالان خیرا براسی تیکلی چشخان آمانه بوین ولو ایشی خوام نبود لکردوستان بلام تیکل بوینو حتا ام چشخانه من دانه لهمو ایشکان لکم انا زور دل خوش بیت مرتاح بیت والله به تاکید ایش اگر مرتعنه بیتی هم من هر خامو طبیعتم و ایش مرتعنم بجی آلم جار همی قناعتم پیه ها و بشانازی شو و بسی اکمو کردوم هیچ اوانی ها چونکه من براسی بس او علم نکر من پیم و زور کس اوشتا علم هنه ایش هبو لیره کردوم اگر لکردستان بایا ابدا نما کرد مامره با چند هاوری آلمانی هی؟ والله هاوری امران زوره چونکه زور لگل آلمانی شاعر بهوی ایش شوا نه والله نیمانه نخیر هاوری اکمه اصا پولیس اما هایی چی زور نمبینی بو ایتل لما هاوی لگه برادر اکمه هم براسی تقریبا ده سازی ها بو نمبینی بو تکه بینیم زور پیم خوش بو آلمانه ایسا زوزو سردان مکایه بولا بله بالا ما کلا خوانیم شغلی شینو اشتان نه ولا نیا نه اشتان نیا هاور کانی تری اوی کپی کو هاتون سردان یک تری کن کپی کو دامنیش بالا به تاکید ولی سا هنی هاوری کنم هیلی را مالی کاغ احمد کاغ احمدی پاکلا و او دوستی نزیشی خوام هر خوش میان با هر مخزن و زورم خوش میان رزم لیگرم رزم لیگرم و مالی برام لیره سردانیانه کم برایچ کم هی او هل لیره هنه هاوری لم تازانش هنه هاورم یار خوم حزم به تازگری هی لم اینه نالکانشی لیره بله بله هر سی خزانه کدو؟ بله پینجار با پیرم که که بله ایتر والا لم تازانش هنه کوری نک هنه براستی زور به زور انسانی چاکو ایشکر و امانن اوانش زوریان لیه ناسم با آسی که اگه سرتی با اوکر لگه خومن ایش اگه ایتریم بولای و بخزمتیان اگم مام رواد امال چشخانه یکین این برستان بیروکی ام چشخانه چون بول چوات والله ای بیروکی ام چشخانه ایما کمپانیه چی که من هبو مخزن یک منه بو لدروی بلیم و دور بو با مخزنی اگرین ایتر او کمپانیه هم کورکم ای باور رو کاغاسو و تی با که ولی شنی شیوا هی باب چین سری شیب کن من و تم تو دیتا و تی نه که هاتین ام شنه بو ایتر و تم لای خراب نیه بس مصرفیشی زوریه اول حاصل تی خو مزان میکن بچی او تو زی بلیم براسی فکری تجاری سریقی زول من باش رو یعنی بیری تجاری شی زول من باش را ولی ایتر وقتی نمزانی دی یک دو من تی با که سردان اکمان ناکه که هاتم سی کم آبیتم اوی کی بچی بتمای چی تی کم مطام سکردوانه با چشخانه چی بلین خواردنی عربی و فلافل و شاورما و اولو من لاوین ناوی کرزاکه ما سپاس دکم کچه که بلین ناوان چکی اسوی کرما لاوین زوربی مشترکان تاد البانی والله ام منطقه زوری اجنبی تا اجنبی که نک تنها عرب بلین اسپانیا و افریقیا و المانی زور ترین بله اره والا بس زیادر اوه بوی لیره مشترکان زیادر رو کنه ایره اشتکه من همی فرشه یعنی هیچی با ماو من نیه لبرده می خواهنه درست سکریه بله شاور مکه ایتر روش بر روش خواهنی بین که تازه و ولو من براسی چهار زایم لم سیستمی امان نیا بس او برادران لیره ایبن بر رو لخواه بزیار بباش من رو بار ابینین دوکانکا رازاواتو به هند تابلوی دو جوان چون بیری لوا کردو او تابلوی او کردستان لیره دابنی شارکانی کردستان والله بیروکی ام تابلوانه راستگی هری آسو بو سفری چکر بو کردستان
اتر امانی بینی بو هموی کری بو که هاتو بو ایرا تی باو کشتی چیو هم کرده و تم خیچه که ولی شتی چی جوانه من براسی نشم زانی آوه درست چه شتی چی زور جوان در چو بلین همو شارکانیشی به بج نکرده و کرکوچی تیایا هولیری تیایا یعنی براسی کردستانی بینی کرده و لوکاتیا بله سلیمانی تیایا سرچنار هورامان بله اره والا جا اما هد که هنای دوای اوی مطعم دان دا حالی واسی خوی بله او با المانه کن کسی هم پرسیاره نکدوه لسی بله بله زود پرسیاره کن هنده چان یک سر که هن علی من اویم دیوا لین وکو هن لگل بلین جیش المانی چوه یا لگل بوازوی چوه هم نظمه بون یک سر بازا که علی من اربیلم دیو زیاده لگل سرتی پا که قصا کن علی من اوهم بینیو بله زوریانه